جارەکانی دیکە لە کاتی دانوستانە شەڕ دەستی پێکرد، ئەم جارە لە کاتی شەڕە دانوستانەکرێ، یانی شەڕەکە خۆی ئێستا کاتی شەڕە، کاتی شەڕە، تەنانەت تا ئەم بەیانیش کە بڕیار بوو هێرشەکان ڕابگیرێ شەڕ هەبووە. ئەکرێ ئەم شەڕانەش ناو بنین کە ئەوەی کە ئەمە تەسعید دەکەن فشاری زیاترە بۆ سەر یەکتر، فشاری زیاترە بۆ سەر ئێران کە لە هەندێک با بڵێین هێرشی سنووردار بۆ هەندێک پێگەی ئابووری وزەی کراوە، بۆیە گەر نێنە سەر مێزی دانوستان و ڕێنەکەون ئەو کاتە ئەمە پەیامێک بێ کە کۆتایی بە یاخود بڵێن هێرش کرێ سەر پێگە ئابووریەکانی دیکە و سەر کێڵگە نەوتیەکانی دیکەی ئێران. ئەمە لە لایەک، لایەکەشەوە بۆ منە ئێرانیش یانی ئەو لە ڕابردووشا نەیشاردۆتەوە کە لەگەڵ دانوستانا بووە، لەگەڵ شەڕدا نەبوو، تەنانەت ئەم شەڕە ئێرانیش کە ئەوەڵێ ئێمە دیفاع لە خۆمان ئەکەین، شەڕی بەرگری ئەکەین، چونکە ئێران دەستپێشخەر نەبووە، شەڕی نەکردووە وەکو دەوڵەتی ئێران خۆی، بەڵکو هێرش کراوەتە سەری. و خاڵێکی دیکە کا حەکیم بیرمان نەچێ ئێران هەمیشە خۆی پاراستووە لەوەی کە شەڕ بێتە سەر خاکی خۆی، خاکی ئێران. بە تایبەتی شەڕی زەمینی. بۆیە ئێران هەموو هەوڵێکەدا کە شەڕی زەمینی لەسەر خاکیدا بەرپا نەبێت. ڕاستە ئێران وڵاتێکمان گەورەیە، فراوانە، ناتوانرێ بە ئاسانی ئێران کۆنترۆڵ بکرێ، بەڵام مانای ئەوە نییە کە هەندێک لە خاکەی بۆ ماوەیەکی دیاریکراو نەتوانێ دەستی بەسەرا بگیرێ.